بسم الله، الحمد لله، والصلاة والسلام على رسول الله صلى الله تعالى عليه وسلم. ئێمە لە دەرسی پێشووە لە خزمەت کتێبی مختصر منهاج القاصدینە باسی ئەو علومانەمان کرد کە واجبن، ئەوانە کە فەرزی عینن، فەرزی کیفایەن، ئەوانەی کە لە فەضائیلن کە ئینسان جێبەجێیان بکە زۆر باشن، و باسی ئەوانەشمان کرد کە مەذموم و خراپن، وەکو علمی سحر و تەلیسمات و تەلبیسات و ئەوانە. ئێستەینە سەر ئەوە ئوسولەکان چین. ئەفەرمێ فالأصول كتاب الله تعالى وسنة رسوله. لا پر 33 أخير، 33 أخير در ما مش نوت 33 أخير در. فالأصول كتاب الله وسنة رسوله صلى الله عليه وسلم وإجماع الأمة وآثار الصحابة. ئەم چوارشتتان ئاگا لێ. طبعا ئیمامی غەزالی شافعی مەزهەبە، ئوسولەکان لە مەزهەبی ئیمامی شافعیە تەنها قورئان و سوننە نییە، قورئان و سوننە و ئیجماع و ئاثاری سەحابە. چوارشت: قورئان، سوننە، ئیجماع، ئاثاری سەحابە، ئەوەی کە لە سەحابەوە ڕیوایەت کراوە بە صحیحی. ئەم چوارشتە هەر چواریان چوار بنەمای سەرەکین. ئەمە ئەگەر دیقەتتان دابێ هەمیشە باسی چی ئەکەین؟ باسی قورئان و سوننە ئەکەین. باشە، القرآن والسنة. ئەڵێن منهەجی ئەهلی سوننە و جەماعە چییە؟ ئەڵێن قورئان و سوننەت. وانییە؟ ئەی بۆ باسی ئیجماع و باسی مثلا ئاثاری سەحابە، دوانەکەی تر کە لە مەزهەبی شافعیە ڕەزا ڕەحمەتی خوای لێ زۆر گرنگی پێ ئەدرێ، ئیجماع و ئاثار الصحابە، بۆ لەم دوانە ئێمە قسە ناکەین، یەکسەر ئەم دوانەی سەرەکی ئەڵێن؟ هەرچی ئیجماعێکی ئومەتی ئیسلامی هەیە مستەنەدی هەیە. مستەنەد، ئەمە مستەنەدی من ئێستا ئەم مێزەیە، باشە، پاڵم پێوە داوە، ئیستیناد. لە شەڕا، لە جەنگایان ئیسناد، جەماعەتی ئیسناد تۆپچیەکان بوون لە دواوە، باشە، پاڵپشتی ئەمانە پێش من، لەگەڵ ئەمانە پێش شەڕیان پێ نەکرا، ئەو بێتە ئیسناد. باشە، مەسنەدە هەر شتێک ئینسان اعتیمادی بخاتە سەر پێتێ مەسنەدە. ئەڵێن هەموو ئیجماعێک مستەنەدی هەیە لە پشتەوە، ئەبێ شتێک لە قورئان و سوننە دەلیل بێ لەسەری، نەک دەلیلێکی صریح. ئەگەر دەلیلێکی صریح بێ ئەمە خۆیەتی قورئان و سوننەیە، نە دەلیلێکی صریح نییە. بە نمونە سەیرەکەن ئیختلافێک لەناو عولەما دروست ئەبێ لەسەر قەزیەک، ئەم ئاەتە لەوە چێ پێنج شێواز حکمی لێ وەربگیرێ. هەموو عولەمای ئوممەی ئیسلامی هەموویان متفقن لەسەر چی؟ لەسەر ئەوەی ئەڵێن ئەمانی لێ وەرەگیرێ، ئەمەیان تەواو، ئەوانی تر تەواو نییە. کەوابوو ئەوە ئەبێتە چی؟ ئاەتەکە ئەبێتە مستەنەد بۆ ئەم ئیجماعی کە قسەی عولەمایە لەسەری. ئاثاری سەحابەش هەر بەم شێوازەیە، ئەوەی کە لە سەحابە وەرگیراوە و هاتووە بۆ ئێمە بە صحیحی، ئللا جۆرێک ها پاڵپشتێکی هەیە لەناو قورئان و سوننە. بۆیە ئێمە قورئان و سوننەمان دانا وەکو ڕەمز بۆ ئەهلی سوننەت. باشە، ئیجماع و ئاثاری سەحابەش وەکو تەفسیل ئەبێ ئاگامان لێ بێ کە لە هەندێ مەذاهیبە زیاتر لەمەش لە مەسەلەی قیاس و هەموو بابەتەکانی تر یەتەوە، هەموو ئەوانە بە ئوسول حیساب بکرێن. بەڵام ئێمە لە مەزهەبی خۆمانە، مەزهەبی ئیمامی شافعی، ئەم چوارە بە ئوسول دائەنین کە ئەبێ اعتیمادمان لەسەری بۆ گەڕانەوە. لە هەر یەکێک لەمانە خەڵکی بێدین هێرشی کردوتە سەر هەر هەموو هەر یەکێک لەوانە. بە درێژای مێژوو ئیسلامی سیر بکەن، ئایا الطاعنين في القرآن، الطاعنين في السنة، الطاعنين في الإجماع، الطاعنين في آثار الصحابة، باشە، لە هەمویانە ئەوە بوو هێرش کراوەتە سەر هەمویان. بەڵام لە کوێوە دەست پێ کراوە؟ لە ئاثاری سەحابەوە. باشە، بۆ لێرەوە دەست پێ کراوە؟ چون ئەمانە مرۆڤن، خۆ هەروەکو ئێمەن، خۆ لە ئاسمانە وەحیان بۆ نەهاتووە. بۆیە دائیمە لێرەوە دەست پێ کراوە لەماندەوە. دوایی وتویانە وەڵا ئیجماع هەر ڕێک ناکەوێ، چۆن ئەم هەموو عالەمی ئومەی ئیسلامی کۆ ئەبێتەوە لەسەر مەسئلەیەک؟ باشە، ئیجماعیان زۆر بە ئەوە لێدان لێداوە. ئینجا دوایی لە سوننە، وەڵا پێغەمبەری خوا صلی الله علیه وسلم و قسەی ئەو وەحی نییە. باشە، ئینجا دوایی ئەگەر ئەمانەیان بۆ سەر گرتبێ یەکسەریان لە قورئان هەرچی مەفاهیمی قورئانە لێیان داوە. دۆستێکم هەبوو هەموو کاتێک ئەیو کاکە من زۆر ئیشکالم لە ئیجماع هەیە، تا منیش چاک ئەم ناسی لە فەقیەتی وەکترما ئەناسی، وتم تۆ لە ئیجماع بگەڕێ، قەناعەتێ وەهایە پێغەمبەرێک لە پێغەمبەران ئەبێ ئەسیر بکوژێ، چونکە ئەمزانی لەو مەسەلە زۆر توندە، ئەڵێ نابێ. خوای گەورە ئەفەرمێ ما كان لنبي أن يكون له أسرى حتى يثخن في الأرض. قەناعەتە وایە هەتاوەکو خۆی نەگرێ ئەبێ ئەسیر بکوژێ. وتی ئەخر خۆی ئەگرێ ئینجا شەڕەکە. وتم ناوا خۆی نەگرت و شەڕی کرد. دەی فەرموو ئەسیری وە پەیا و چی لێ بکە. ئەمە دەقی ئایەتە. ئەخر ئەو ئایەتە تەئویل ئەکرێ ئەو ئایەتە وتم پەلە مەکە من ئەزانم تۆ کێشەی تۆ لەگەڵ ئیجماع نییە کێشەی تۆ لەگەڵ قورئانایە ئیلا سبحان الله ئەو کەسەش کە تەعن ئەدا بڕواکەن کێشەی لەگەڵ قورئانە نییە لەگەڵ خودی خۆیە ئیمانەکەی لە ناخەوەدا نەمەزراوە. سێ تەوەر کە نوورسی ڕەزا و ڕەحمەتی خوای لێ باسی ئەکات کەون ئینسان قورئان. ئەم سێ شتە پێکەوە ئاوا گرێ دراون. مومکین نییە یەکێکیان هەڵەیەکی تیا بێ. مومکین نییە. یەک دانە هەڵەی تیا بێ، ئەگەر ئەو قورئانە یەک دانە هەڵەی تیا بێ هەموو قورئان تێکەچێ بەسەر یەک. و هەموو کەون ئەگەر یەک هەڵەی تیا بێ کەون هەمووی تێکەچێ بەسەر یەکە. مرۆڤ یەک هەڵەی تیا بێ لەو سیستەمەی کە بۆی دانراوە تێکەچێ بەسەر یەکە. چۆن؟ باشە هەندێ خڕۆکەکان گۆڕانکاریەکان بەسەرێ ئەڵێن ئەم کابرا تووشی سەڕەتان بوو چارەسەریشی دی باش ئەنوا جۆر وەڵام مۆخی ئەم ئینسانە ناتوانێ ئەوەی دیفاعی دروستکە باشە با بڵێن هۆرمۆنی دیفاعی دروستکە وڵا کاکەمە تووشی چی بۆ تووشی ئایدز بوو ئەوی سبحان الله یەک خەلەل چۆن کەون ئێستا یەک ئەستێرە لە شوێنی خۆی مەسارەکەی لا بدا کەون هەمووی تێک ناچێ هەچی ئەستێرە گرم گرمەیە بە یەکە بڕواکە لە ئینسانیشا ئاوایە یەک شت لایدا بەو شێوازە لە قورئانیشا هەر ئاوایە بۆیە مومکین نییە کەسێک بڵێ بڕوام بە هەندێ لە مەفاهیمی قورئان هەیە و بڕوام بە هەندێکی نییە عەلەیکم سەلام و ڕەحمەت یان عەلەیکم سەلام و ڕەحمەت الله ئەم مەفاهیمانە لە قورئانە قەناعەتم پێیەتی ئەمانە قەناعەتم پێ نییە هەموویان لە بدایەتی کتێبی مەدارج السالکین ابن القیم ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ باسێکی زۆر عەزیمی قورئانەکە ئەفەرمێ ئەم قورئانە هەر خۆی بۆ خۆی موعجیزەیە علمێکی ئەوەندە گەورەی خوا نایدا بە هەموو کەس ئەڵێ هەر دڵێک زۆر زۆر لەبار نەبێ بۆ وەرگرتنی قورئان خوا مەعانی قورئانی نادات بۆیە دەمێ ساڵە وتراوە خذ القرآن ألفاظه من قارئیه، ئەلفازەکانی قورئان لە قوڕائەوە وەرگرن، بزانە چۆن پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم مشافهة خوێندتو ئێوە ئاوا وەریگرن. القرآن باشە خذ القرآن من قارئیه ومعانیه ممن يعانیه معناکانی قورئان لە کێ وەرگرن؟ لەو کەسەی کە لەگەڵ قورئانا ژیانی بەسەر برد. ئینجا خوا لەتفی لەگەڵا ئەکا و شتێکی لە قورئان ئەدات. ئەو کەسەی کە لەگەڵ قورئانا ژیاوە ئەم کەسە ئەزانێ مەعانی قورئان بکات بۆیە نەک ئێستا بە درێژایی مێژوو دڵنیا بن لەوە هێرش ئەکرێتە سەر قورئان ئاتۆ سێرکەن پلەکانی قورئان لە قورئانا چۆن کەسێکمان هەیە ها قورئانی خوا آناء الليل وأطراف النهار ئەخوێنێتەوە يتلونه حق تلاوته جۆرێکمان هەن فاقرءوا ما تيسر منه چەنێکیان پێ کرا و بۆیان سەهل بۆ ئەوەنە قورئان ئەخوێنن ئەوە دوو جۆرمان هەیە بڕواکەن جۆری زیاتر لەوەشمان هەیە کێن یا ربی ان قومی اتخذوا هذا القرآن مهجورا خۆ هەجری قورئان وا تەسەور نەکەین بەس نەخوێندنەوەیەتی نەخوێندنەوە یەکێکە لە هەجرەکان ابن قیم ڕەحمەتی خوای لێ ئەفەرمێ کەسێ قورئان بۆ شیفا بەکار نەهێنێ هەجری قورئانی کرد یەکێ قورئان لە حوکمە بەکار نەهێنێ هەجری کردو یەکێ قورئان لێک باتەوە بە ئارەزوەکانی خۆی هەجری قورئانی کردووە هەموو ئەوان پێغەمبەری خوا صلی الله علیه وسلم چەند ناسک لەگەڵ ئەم ئومەتە ئەجوڵێتەوە ناڕەحەترین شوێنی قیامەت هاواری چێتی ئومەتی ئومەتی بەرامبەر بە قورئان قبول ناکە خۆی شکاتەکە یا ربی إن قوم اتخذوا هذا القرآن مهجور یا ربی پەروەردگار ئەو قەومەکەم ئە قورئانیان خستە پشتی خۆیان سبحان اللە چەند بە ڕەحم و بەزەیە لە مەسەلەی قورئانا زۆر توند بۆیە ئەم چوار ئەسڵەی کە ئەرسەرەکەم حەت بە درێژایی مێژوو دیقەت بدەن قسەی ئومەی ئیسلامی هەموو ئەگەڕێتەوە سەر ئەم چوار دەق ئێستا هەرچی کتێبی فقه بیهێنە ورد دیراسەی بکەیەتەوە سەر ئەم چوارە هەرچی کتێبی ئوسوڵە بیهێنە هەموو یەتەوە سەر ئەم چوارە هەرچی تەفسیرە بیهێنە یەتەوە سەر ئەو چوارە سبحان الله ئەم چوارە ئێستا تەفسیری قورئان چۆن ئەکەی قورئان بە قورئان قورئان بە سوننە قورئان بە ئەقوالی سەحابە باشە ئاەتمان هەیە ئیجماعی لەسەر هەموو علەمای ئومەی ئیسلامی ئەویان تەفسیر کرد ئاەتیشمان هەیە طبعا تەفسیر چونکە حەمال ذو وجوه. نا مەعانی تر لە خۆی ئەگرێ. ئەمە مەسائلی چی؟ مەسائلی ئەسڵەکان. کەوابوو من چوار ئەسڵم لە مەزهەبا هەیە. ئەی فەرعەکان، فەرعەکان چین؟ ما فهم من هذه الأصول ئەوەیە کە فەهم بکرێتەوە لەم ئەسڵانە من معان تنبهت لها العقول لە کۆمەڵێ مەعنا کە عەقڵەکان تەنبیهیان کردووە هەستیان پێ کردووە، حتی فهم من اللفظ الملفوظ وغیره کما فهم من قوله لا یقضی القاضی ها وهو غضبان، ئەفەرمێ فەرعەکان کامانەن؟ ئەوەیە کە عەقڵ ئیستینباتی کردووە ئەم لەفزە خودی ئەم شتەی لێ وەرەگیرێ و غەیری ئەویشی لێ وەرەگیرێ، مەلفوزەکەی لێ وەرەگیرێ غەیری ئەویشی لێ وەرئەگیرێ. بۆ نموونە ئەم فەرمایشتەی پێغەمبەر گیان صلی اللە علیه وسلم کە ئەفەرمێ لا يقضي القاضي ها وهو غضبان قاضی نابێ بڕیار بدا لەو کاتێک کە تووڕێ کە بڕیاری دا لە کای تووڕێ هەڵە ئەکە نە ئەی باشە ئەگە برسی بوو عەقڵ ئەمەی لێ ئەفامێنرێتەوە کابوو فەرع کامەیە ئەوەی تۆ لە ئەسڵێکم هەیە کامەیە سنەیە لا يقضي القاضي حين يقضي مثلا وهو غضبان ئێ من لە فروعاتە شتێکی تری لێ دەرێنم لا يقضي القاضي وهو جائع لا يقضي القاضي ها 27 ئەحکام هەیە 27 هەیە 21 ئەحکام هەیە قازی کە نابێ ئەو سیفەتانەی تیا بکاتێک کە بڕیارەکە دەرەک یعنی کە ئەخیر بڕیاری حاکم تا بینەوە کە ئەیخوێنێتەوە باشە لە ئومەی ئیسلامیش هەر ئاوایە ئەخیر بڕیار دوای گوێگرتنی زۆر کە قازی موسڵمانان ئەیخوێنێتەوە نابێ ئەو شتانەی هەبێ نابێت تەنگاو بێ نابێت تووڕە بێ نابێ مشکلەی هەبێ نابێت تونی بێ نابێ برسی بێ نابێ یعنی قازی لەم کاتە ئەبێ لە حاڵەتێکی زۆر دەروونی طبیعی ئەگەر هەر عەلامەت و بڕهانێک لەو بڕهانانەی لەسەر ئەوە بێ بە هیچ شێوازی ئەو حاکمە ئەو قەزاوەتەی ناخۆ ئەگەر حتا بڕیاریشی دەرکرد ناتوانێت طبعا لە زمانی ئیمام عومەرە ئێستا شتێکەیە لە عالەمە پێوتێ حرەکەت الظل سێبەر سێبەر هەرچی ڕێخستنی سەر ئەم زەوی هەیە لەسەر سێبەر ئیشەکە ئێستا لە زمانی حکوومەتی بەعسە ئەوە بوو حزب الظل هەبوو هەر حزبی بەعس لە پشتەوە سێبەر هەبوو زۆر تەبیعی کەسێک کە ئەبینی کە مدیری ئەم هینێ فەڕاشەکە مەسئولەتی لە حزبە لەو زیاتر بوو چونکە ئەم لە حەڕەکەی ظل بوو مراقبی سەر ئەو بوو بە یەک ئیمزای توانی ئەو دەرکە مدیرەکە دەرکە سوڵتەی کامل لە دەستی ظل بوو زمانی ئیمام عومەر سبحان الله حەڕەکەی ظل لێوە دەستی پێ کرد هیچ مەسئولێک نەبوو لە ئومەی ئیسلامیە ظلێکی لە پشتەوە دانن بۆیە عەمری کوڕی عاس هەموو ئەوانەی لە دەوروبەری و هەموویان دەرکرد هەرچی ئەکرد بەیانی عمر نامەی گەیشتە سەر سەری هەر جوڵێکی بکردە نامەیەک هاتبوو بەخوا ئەمانە یەکێکیان هەر لەمانن ئەیگەیان فلان کەس تۆ بچەوە فلانە شوێن لێ تەعین دەکەم ئەوی تر بوو ئەوی تر هەموویانی دەرکرد کەسی نەهێشتەوە دوای سەیری کرد هەر نامەکانی بۆیە گومانی لە ژنەکەی خۆی کردبوو ئێوە لەوە چی ئەو بێن شتەکانم ئەگەیرێ بە ئیمامی عومەر جا قاضی مسلمانانیش ظلی لە پشتەوە هەمیشە ئەم قاضیە کە بڕیارێک ئەخوێنێتەوە ظل زۆر کات هەڵی ئەوشێنێت ئێستا ئەڵێن چی مەحکەمەی تەمیز ئەتوانێت تەمیزی بڕیارەکە بکاتەوە زۆرێک لەوانە هەمووی لە فقهی ئیسلامی سبحان الله باس کراوە عەینەن قاضی بڕیارێک ئەدا باشە زۆر ئەو کەسێک کە لە ظل لەو لەو مەجلیسە ئەتوانێت ئەو بڕیارەی پێ هەڵوەشێنێتەوە چونکە هەست سەیری قاضی ئەکا حاڵەتی قاضی چۆن ما عدا ئەمە قاضی خۆی بۆ خۆی ئەبێت دەروونێکی وا پەروەردەکراوی هەبووبێ هیچ بڕیارێک نەدا ئەگەر هەموو مەرجەکانی تیا نەیەتێتی بۆیە قازی موسڵمانان سەرەکی هەرچ کەسێک بە قازی زۆر ناڕەحەتە بوو ڕای ئەکرد لە قەزاوەت ئیمام ئەبوو حەنیفە زۆریان بۆ هێنا بێتە قازی بەغدا ڕای ئەکرد بۆی نەبێتە قازی اینجا محاولەش ئەکرا دائیمە قازی کەسێک دابنرێ کە چاوی تێر بێ ئێستا بۆ ئیمام ئەبوو حەنیفە هەڵەبژێرا ئیمام حەنیفە تاجرێکی و بازرگانێکی زۆر گەورە بوو بۆی ئەویان هەڵەبژارد ئەن وەرە ئەوێ قەزاوەت کەیت چونکە چاوی تێر بوو هیچ پێویستی بە خەڵک نەبوو ئەگەر فەقیریش بێ دەوڵەتی ئیسلامی ئەبێ قازی ئەوەندە شتی بداتێ حاجی بە هیچ هیچ کەسێک نەبێ بۆی نەکەوێتە ژێر تەسیراتی ڕەشوە ئەوانە جارێکی تر وازان بۆم باس کردوون قاضی عەبدولەتیف هەبوو لە مزگەوتی پاشا پیاوێکی زۆر خواترس و. زۆر گەورە بوو لە ئەسڵا خەڵکی قەرەداغ بووە بەس لێرە قەزاوەتی کردووە عالمێکی زۆر گەورە بوو فەرمی ڕۆژە کابرایەکە وتی قوربان بەشمە خۆیە چاوەزارێکم بۆ بکەی ئەڵێ ئەویش دەستی کرد چاوەزارێکی بۆ نووسی ئەڵێ وتی فەرمی و دوای کابرا چوو هینەکەیان هەڵدایەوە دۆشەکە سەریان کرد 20 پەنجایی بەجێهێشت وتی ژنەکە ئەم 20 پەنجایە دەستکاری نەکرد زۆر فەقیر بوو لە ڕووی مادیەوە پیاوێکی زۆر کەم دەرامەت بوو مناڵەکانی زۆر بە زەحمەت پەروەردە کردو ئەڵێ چۆنها ژەمێک لە ماڵێ دەسەکرد پیاوێکی زۆر ئەمین بوو. ئەڵێ خێزانی وتی کورە ئێمە زۆر موحتاجین و ئەمانە و کابرا پارەیە داوێتی و خەیری کردوە وتی نا بێ مەڵامەت نییە ئەمە ئەو پەڕی بایی 50 فلس ئەم 20 50 فلسیە بایی ئەوە نییە لە سوچێکا بۆم دانێ کەس دەسی لێ نەیە. ئەڵێ سبحان الله دوای دوو سێ مانگ دوو کەس هاتن بۆ قەزاوەت. ئەڵێ یەکێکیان قسەکانی خۆی کرد و دووەمیش قسەکانی خۆی کرد و دوایش وتی قوربان گیان من ئەو ڕۆژەش هاتمە خزمەتێ بۆ چاوەزارەکە ئەوانە وتی تۆ بووی بەخوا زۆر چاکە هاتی تۆ ئەوە زۆر دەمەکە بە دواتە ئەگەڕ ئەڵێ کەسێ لە بەردەسەوە بانگی کرد وتی بڕۆ 20 پەنجاکەم بۆ بێنەر ئەڵێ هێناوتی ئەو 20 پەنجا کرد بەخوا مەبەستم ئەوە نەبووە بە قورئان وتی شتی وا نیە ئەم چاوە زارەبایی 50 فلسە 20 پەنجایی بۆ دانێ ئەو پارەی خۆت جارێ ئەڵێ کابرا زۆر شەرمەزار بۆ ئەمانە ئەڵێ اینجا وتی دێ اینجا قسەم بۆ بکە ئەڵێ کابرا نەی ئەزانی چی بڵێ واش برز بوو لەوتی هێمن برەوە ئاوی بدەنێ با هێمن بێتەوە قسەکان لەوتی وەڵا حەقی ئەم پیاوە ئەڵێ مافی ئەم پیاوەش ئەڵێ دایە لە دوای خادمەکە وتی ماڵ ئاوا خۆ هەر یاو بە کابرا وەزی 20 پەنجاکە دەخوارد وتی ڕۆڵە ئەگەر یەکەم جار بمدایەتێ لەبەر خاتی 20 پەنجایەکە بوو بەس ئەم جارە حەق ماف مافی خۆیەتی خوا پێی دا عیب بە من نییە. بۆیە مەسەلەی قەزاوەت مەسەلەیەکی زۆر عەجیبە. ئێمە باسەکەمان لە فەرعەوە هێنا هەموو دەقێک ممکنە دەیان شتی لێ وەربگیرێ. بۆ چونکە عەقڵی ئینسانەکان خوا مەجالی داوەتێ بەڵام لە فروعاتە نەک لە ئوسولات. وە جاری وایە کەسێک یە یە ئەڵێ وەڵا کاکە گیان من لە ئوسولا کێشەم هەیە. باشە ئەسڵا مەجالی عەقڵ نەدراوە. باشە تۆ بۆ هەموو جارێ دەست نوێژەگری؟ باشە بۆ تەیموم ئەکەی؟ تەیموم تەیموم ئینسان پیسەکە تۆزەی لە خۆ. باشە بۆ تەیموم ئەکەی؟ باشە عەقڵ مەجالی هەیە؟ بۆی هەموو کاتی عەقڵ مەجالی نییە بە تایبەتی لە ئوسولە عەقڵ ئەبێ داخی. خوایە بە عەقڵ ڕێم پێ نەبردی پیرێژنانە بڕوام پێ کردی پیرەمێردە فەرمی جا پیرەمێرد ئەو مەسەلەی لەسەر ئەوە هێناوە ئیمامی ڕازی ڕۆژێک بە ڕێگایەکە ئەڕوا ئیمامی ڕازی مەشهور بووە بەوەی کە هیچ کەلیمەیە ما تفوه بکلمة إلا وقد كتب هیچ کەلیمەیە بە زمانیان ناتوە نووسراوە ئەڵێ 300 بەس فەقیه بە دەوریەوە بوون شتەکانیان ئەنووسی کە ئەیوت ئەڵێ گەیشتە شوێنێ قەرەباڵخێکی زۆر ئەڵێ پیرەژنێ بەر دەرگای گسکەیە ئەڵێ وتی ئەوە چییە ئەو قەرەباڵخی وتیان ئەوە ئیمامی ڕازیە وتی ئێ ڕازی چییە کورە وتیان چۆن ڕازی چییە ما ڕازی هەموو عالەمەی لا تۆ وتی وەڵا من نایناسم ڕازی کێیە وتیان ئەلف ئەلف دلیل لەسەر وجودی خۆ دۆزیوەتەوە یەک ملیۆن دلیل عەقڵی دۆزیوەتەوە لەسەر وجودی خۆ ئەڵێ لەو کاتە ئەڵێ قەدر ئیمامی ڕازی نزیکی بوو ئەڵێ ئاوا گوێی گرتبوو وتی ئێه عومری نەمێنێ ئەخۆ ئەگەر ئەلفە ئەلفە شەکی نەبووە ئەلفە ئەلفە دەلیلی نەئەدۆزیەوە وجودی خوا دەلیلی بۆ چییە؟ ئەڵێ درگاکەی پێوەیە چووە ماڵەوە ئەڵێ ڕێک گۆڕانکاری بەسەر ئیمامی ڕازیە هێنا ئەو شعرە هەڵێ پیرەژنانە بڕوام پێکردی ینی خوایە گیان عەقڵی ڕازی دەرکی بەوە تۆ بە تۆ نەکرد پیرەژنێک دەرکی زۆر زۆر زیاتری کرد بۆیە لە ئوسولەکانە تەسلیم بوونی تەواو لە فروعەکانە خستنە گەڕی عەقڵ بۆ دەرهێنان و هەڵێنجانی شتی تازە و نوێ. ئەمە سەبارەت بە چی؟ بە ئوسول و فروع. ئەی مقدمات چییە؟ وهي التي تجري مجرى الآلات كعلم النحو واللغة فإنهما آلة لعلم كتاب الله وسنة رسوله صلى الله عليه وسلم. مقدمات چییە؟ هەر شتێکە وەکو ئالەت وابێ ئالەت. ئێ ئەرە تۆ ناوە چی بوو؟ زەکەریا. ئارێ مەلا زەکەریا بچۆ ئەو هینە بۆ بکێڵ ئەو زەویە مامۆستا پاچێک کووە خاکەنازێک کووە نازانم باشە ئێ پاچ و خاکەناز ئەوەتە ئەم پاچ و خاکەنازە ئالەتە باشە علمی ئالەت ئالەت بۆ چییە بۆ خۆیەتی نا من پاچ و خاکەنازم بۆ چییە بۆ زەوی کێڵان نەبێ کەوابوو ئیشەکە زەوی کێڵانە. نەحو سەرف بۆچی باشە؟ وەڵا من ئەمەوێت تێر نەحو سەرف بخوێنم. دەی باشە تێر تێر بخوێن. باشە ئەگەر تۆ نەحو سەرفەکە نەخستە گەڕ بۆ خزمەتی کتاب و سوننە چ ئیسفادەیەکی؟ بەلاغە، مەنتیق ئەمانە نەخستە گەڕ بۆ قورئان و سوننە چ ئیسفادەیەکی؟ یان کەسێک ئەڵێ ئەڵێ وەڵاهی زۆر حەزەکەم علمی عەقیدە زۆر بخوێنم ئاخر علمی عەقیدەمان هەیە و عەقیدەمان هەیە ئادێ علمی عەقیدە زۆر بخوێنە وەڵاهی مامۆستا چی بخوێنە وەڵاهی ئێستا ڕێک ئەزانم تەوحیدەکان سیانە ئه الحمدلله 33 تەوحیدی ئولوهی ڕبوبی ئەسما و صفات باشە لە دڵتا ئەمە چەسپیوە وەڵا نازانم هەرەوەنە ئەیزانم ئاوایە نە ئەلێرە نەچەسپێ وەکو علمی ئالەکە وایە وەکو کەسێک وایە تێر نەحو سەرفی خوێندبێ بەڵام هیچ سوودێکی وەرنەگرتبێ لە نەحو سەرفەکەی ئەمیش ئاو هەیە حتا بەیانی تۆ بزانی بڵێ وەڵاهی تەوحیدی خوا لە ئەسما و سیفاتە کاتێک کە خۆ لێو قەوما خۆ لەبیر بچێتەوە ئەوە چ تەوحیدێکە لە دڵتا چەسپی بێ بۆیە محەممەد عیاش قسەیەکی زۆر جوانی هەیە ئەفەرمێ ئەبوو هوڕەیرە بێنە پێ بڵێ تەوحیدەکان چەندان نایزانێ بەڵام لە دڵیا چەسپی وەکو عیلم نایزانێ بەڵام لە ناخیەت چەسپیەوە ئەڵێ ئێمە هەزارانمان هەیە وەکو عیلم ئا ئاوا بۆ تەڵێنەوە بە لەبەر بەڵام ئایا هیچ سوودی لێ وەرئەگرن؟ ها حەبی پاراستۆڵەکەی خۆمان حتا بەیانی تۆ هەر باوڵێ پاراستۆڵ پاراستۆڵ لەبەرێ بێ پاراستۆڵ بۆ سەر ئێشێ ئەهرەوە کە نەوخوا سەر ئێشە چاک نابێ بالضبط عەقیدەش ئەوهایە عیلمی ئالە هەمووی ئەوهایە وەک وایە ئە شتەکەم وەرگرتووە مەلا زەکەریا پاچ و خاکەناز و هەموو شتێکی حازر کردو ئاخر ئەخر زەویەکە نەکێڵی نابێ هەر بە پاچ و خاکەناز ئەبێ زەویەکە بکێڵ واضح ئێستا مەلا زەکەریا دوای بیشێڵ وفق من إن شاء الله متمماتمان هەیە متممات لە علمەکانە چی علمی قراءات مخارج حروف علمی ئەسماء رجال حدیث عدالەتەکەیان ئەحوالەکەیان ئەمانە هەموویان علومی شەرعین و هەمووشیان مەحمودن بەڵام متمماتن شتەکانت بۆ تەواو ئەکەن باشە تەکمیلە ئەکەن تامی ئەکەن متممات لەوە هاتوو تەواو کرد هەموو علمی قراءات و مەخارجی حروف باشە بۆ چییە جوانتر زیاتر قورئانەکەی کە ئەخوێنی بەو شێوازە بێ کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم نطقی پێکردو شەڕەکە ئەلێرەیە جوهد ئەکەی باشە جاری وایە ئەم دەماران ئەستور ئەبێ لە پێناو چییە لە پێناو ئەوەی چۆن پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەم قورئانەی خوێند ئێمەش ئاوا بیخوێنەوە باش علمی ڕیجال طبعا ئێمە زۆر کات لە وڵاتی خۆمان لە کوردستانە مەداریسی ئێمە زیاتر مەداریسی عەقڵین کەمتر مەدارسی حفظی بۆیە سێرەکەی زۆر کەس علوم حەدیث ئەخوێنە بەڵام کەم ئیسفادەی لێ ئەکا علوم حەدیث کە زۆر کات ئەخوێنرێ یین چی ئەخوێنن علمی مصطلحات زیاتر ئەخوێنن ئەگەر دیراسەتان کردبێ چۆن علمی مصطلحات یعنی هەر یەکێک لە ئێمە کە دێت ئەڵێن بخوێنە بخوێنە ئەڵێ باشە بەسەر چاو ئەخوێنم ئە لێت بسم الله دەست پێ بکە چی وەڵا ئینجا فێرە بێ مصطلحی صحیح یعنی چی حەسەن یعنی چی ضعیف یعنی چی معنعن یعنی چی مثلا مدلس یعنی چی بەس ناو فێرە بێ ئەمە هیچ عیلمی حەدیث نییە، ئەم پێتە علم المصطلح. علمی ڕیجال علمێکی زۆر گەورەیە، لە علمی حەدیث زۆر وردترە. ئەوەیە هەموو ئەو کەسانەی کە فەرمایش بۆیە زۆر کات ئەو کەسانەی کە طعن لە فەرمایشتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەدەن لە علمی ڕیجال تێنەگەیشتوون. علمی ڕیجال وەکو ئێستا نەبووە. ئێستا تەبعەن ئێمە هەموومان شت لە یەکتر وەرەگرین قبوڵیشی ئەکەین قەناعەتیشمان پێیەتی هەر لە ئیخبارێکەوە بیگرە هەتا هەموو ژیانمان لەسەر ڕیوایەتە ڕۆ بەڵام دیقەتمان لە ڕیوایەتە نییە بۆیە ئێستا لەوە ئەچێ من شتێک ڕیوایەت کەم دوای مدەتێکی تری زۆر کەم خۆم لە بیرم چوو بێتەوە بۆ چونکە ئیعتیمادی ئێمە لەسەر ذاکیرەمان نییە هەر یەکێک لە ئێمە بڵێ ئادەی چەند ڕقەی مۆبایلە لەبەرە لەبەرمان نییە جاران کە ڕەقەم ئەنووسرا خەڵک هەمووی لەبەر باشە ئێستا کە لەناو منەکە هەیە ئەتیمادم لەسەری نییە بۆیە گرنگیم پێ نەداوە لە زەمنێکە کە زەمن زەمنی ڕیوایەتە هەموو پیاوێک لەو پیاوانەی کە یەک شتی ڕیوایەت کردبێ بە تایبەتی قورئان و سوننە دیراسی ئەم پیاوانە کراوە لە ڕووی مێژوو هەموویان حیاتیان ورد ورد سێر کرا بۆ نمونە فەرمایشتێکم هەیە پێغەمبەر گیان صلی الله علیه وسلم ڕیوایەتی ئەکا پێنج کەس هاتون تا نەقڵیان کردو ئەمە ئیمامی بوخاریە چوار کەسی لە پشتێتی با وا بڵێ طبعا زیاتر هی ئیمامی بوخاری لە نۆ کەسای باشە ئێمە ئەلێرە دیقەت ئەدەین هەر یەکێک لەمانە ئەبێ ئەم لەوی بیستبێ ئەویش لەوی بیستبێ ئەو لەوی بیستبێ ئەوی لەوی بیستبێ ئینجا. ئەمانە هەر یەکێکیان کۆمەڵە سیفاتمان بۆ داناوە لە عەدالەت و لە چی ئینجا بڕیادێ ئەم حەدیسە سەحیحە. ئەمە ئاوە لە نەزەریاتا سەهلە، بەڵام یەکەیەکە من ئەبێ مێژووی ئەمانەم ئاگا لێبێ بە درێژی. ئیمامی بوخاری ئەڵێ هەر کەسێک شەرتەکەی چییە بۆ سەحیح؟ ئەڵێ هەر یەکێک لەم دوانە ئەم کەسە لەگەڵ ئەم کەسە با هاوعومر یەکیش بن. با لە یەک مەنتیقەشا بوون حەتتا لە ڕوایەتێکی سەحیحا بۆم ثابت نەبێ کە ئەم کەسە لای ئەو کەسە دەرسی خوێندووە یا بە یەک گەیشتوون لە شوێنێکە لە مەجلیسێکە ئەو حەدیسی لێ وەرناگرم. ئەزان ئەوە چەند ماندووبوونی ئەوێ. بۆیە کاتێک ئیبن حەجەری عەسقەلانی یەت خزمەتی بوخاری ئەکات 20 ساڵ لە خزمەتی بوخاریە دانیش 20 ساڵ کێ دانیش ئەمیر المؤمنین فی الحدیث لە زمانی خۆیان ناوبانگی دەرکردو بە امیر المؤمنین فی الحدیث کەس نییە هاوشانی ئەو. هەشت ساڵ ئینجا پێشەکیەک ئەتوانێ بۆ بوخاری بنووسێ کە فەتح الباری ئەنووسێ هەشت ساڵ دانیشە ئینجا ئەتوانێ مقدمەکە بنووسێ. باشە یە چی ئەکا؟ هەموو ئەم نەفرانەی بوخاری سبحان الله دیراسە ئەکا بزانێت چۆنە. ئینجا یەت ئەنواع شەرتی بوخاری دەرێنێ. ئینجا ئەو یە دیراسەیەکی وردی کردووە تێمان ئەگەیەنێ کە ئەم بوخاریە چەند گەورەیە. کەسی وا هەیە ئەڵێ بوخاری ڕیوایەتی هەیە بە ڕوویە ضعیفە، حتا نەچیتە لای ئیبن حەجەر ئەڵێ وەڵا خۆ ڕاستە کە ئەوەتا هەیەتی. باشە ئەڵێ شتی هەیە بەبێ سەنەد، سێرەکە هەیەتی فعلا جاری وا هەیە بەبێ سەنەد شتێکی هەیە، بەس کە ئەچیتە لای ئیبن حەجەر سەیرەکەی ئەو بوخاری لەو سەری ئەم قەزانەوە ئەگەڕێت. لە کوێ ئەفەرمێ ڕوویەکی بەکارهێنا؟ ئەمە شەرتەکانی تیا نییە کە بۆ بوخاری بشێ لەناو بوخاریە. ئەی چۆن داینەوە لەناو بوخاریە؟ بە ڕوویە ئیشارەتی کردووە کە یەکێک خەلەلێکی تیایە ئەم فەرمایشتە بە پێی مەرجەکانی من نەک بە پێی زەعیف، ئەگەر نا ڕوویە بوخاری صحیحە. باش صحیحە، ئەی بوخاری خۆت بۆ وتوتە ڕوویە، کە وتە ڕوویە یعنی صیغەیەکی ضعیفە بەکارهێناوە، یعنی ئەم حەدیسە ئێ ئەگەڕێتەوە. بەڵام کە دیراسە ئەکەی سبحان اللە سەیرەکەی لە بوخاریە ئەم ڕوویەی ئەو بێ مەڵامەت نییە، ئللا لە پشتەوە دەیان دەقی تر هاتووە خودی ئەم دەقە لای بوخاری بە پێی مەرجەکان نهاتۆتە دی. ئەی بۆچی داتناوە؟ سەیرەکەی لە دەیان ڕێگای ترەوە بە مەرجەکانی بوخاری هاتۆتە دی. باشە بۆچی ئەمەت کرد ئەی بوخاری؟ هەندێک ئەفەرموون ئەفەرموون تەفەنونی کردو بوخاری، هەندێک ئەفەرموون تەجربەی کرد، هەندێک فەرموون خەڵکی تاقی کردووە. چونکە ئەو زەمەنەی ئەوی تیایە ئەگەر ئەگەڕێیتەوە بۆی زەمەنی تاقیکردنەوە ئیمتیحان، هەموو کەسێکیان ئیمتیحان کردو. بوخاری کە خۆی ئەچێتە بەغدا 100 حەدیثی بۆ ئەهێن، هەموو ڕیوایەتەکانی تێکرد، هەر یەکەی سوچێک لە سوچێکە بزان هێزی چۆنە. کە بۆی ئەخوێننەوە ئەوە دە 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 کەس دە ڕیوایەتی بۆ ئەخوێننەوە. ئەڵێ جارێ با دە غەڵەتەکەی خۆتان بخوێنمەوە، هەر بە لەبەر یەکسەر لێ هینەکانی ئەوانە خوێنێتەوە، ئەڵێ جا با ڕاستەکانیشتان بۆ بخوێنم. باش سەیری ئەو حفظ و ئەو قووەت و ئیدرایە کە ئەگەر ئێستا لای ئێمە بڵێن ئەڵێ بەخوا ئەمە زۆر زەحمەتە. باشە زۆر زەحمەتە، بەڵام نمونەیەکی زۆر ئاسان. تۆ جاری وا هەیە ڕەفیقێکێ ئەڵێن کاکە بۆ نمونە ئەڵێ ئێرە ڕادیۆی کوێیە؟ ئەڵێ ڕووناکی. باشە ڕووناکی ڕووناکی ڕوون یەکێک ئەڵێ نوڕاکی لە پڕ، یەکسەر تۆ نازانی غەڵەتە کاکە مەڵێ نوڕاکی ئەو ڕووناکی. چەند ئاسان سەلی حەلی ئەکەی. بڕواکەن بۆ ئەوان ئاوا بوو، چونکە زیهنێکی ساف مێشکێکی چاک. جارێک دۆستێکم جا زۆر زیرەکە حەفزی زۆر بەقوتە، پێ شەش حیمایە لەگەڵا بۆ ئەمانە ئەچون بۆ شوێنێک، بەشێک لە حیمایەکان وتیان کاکە ئەو غازە بگۆڕە. نەفەر لێ وتی کاکە بەو مەڵێ بە مامۆستا بڵێ بڵێ بیگۆڕە، لێ بیریان ئەخاتەوە بە قورئانەوە لە بیری ئەچێ. باشە سبحان الله ڕۆشت و هاتەوە غازەکەیان نەگۆڕی بوو. بۆ بەیانی وتیان مامۆستا خێرت ئەگەر لێ بیریان خەیتەوە غازەکە بگۆڕە، بەیانیان تۆ گۆڕی بوویان. باشە ئەی لە ئینسانەکانە تەفاوتێکی زۆر سەیر هەیە لە حیفظە. جاری وایە مناڵێک ئەهێنی، باشە چونکە زیهنەکەی سافە، سەفایەکی تەواوی هەیە. یەک فەلسەفە هەیە ئەوش لە خزمەتە نەباسەکەم ئینجا ئەچمە سەر فەسڵەکە. هەتا ساڵی حەفتاکانیش بۆچوونی زۆرێک لە بەڵێ فەیلەسوفەکان ئەوها بوو کە معلوماتی جدید قەدیم ئەسڕێتەوە، جدید قەدیم ئەسڕێتەوە، ئەمە یاسا بوو. طبعا ابن سینا لە زمانی خۆیەوە مخالفی ئەمە. ئەڵێ شتی وا نییە. حەتا حەفتاش دژایەتی ئیبن سینا ئەکرا لەسەر ئەو فەلسەفەیە کە ئیبن سینا هەیە، چونکە ئیبن سینا پێی وایە سەفای ذهن معلومات ئەهێڵێتەوە، تەشەتوتی ذهن ئەو پارچە پارچە و هەریەکەی لە سوچێکە ذهن ناهێڵێتەوە. ئەمە نظامە لای کێ؟ لای ئیبن سینا. هەتا حەفتاکان دیراساتە کرایە و نەخێر دائیمە شتی تازە کۆنەکان ئەسڕێتە وردە وردە لە خانەی مێشکی ئینسان ئەنوا ئەجیزە و دیراسات و دوایی دیراسەیەکی زۆر گەورە کرا سەیرەکەن فعلا قسەکەی ئیبن سینا زۆر دەقیقە بۆ چونکە مرۆڤ هەر یەکێک لە ئێمە ئێستا شتی مناڵی خۆی بیرماوە ئەو هەموو جەدیدە بەسەریا هاتووە کۆنەکە هەرماوەتەوە چونکە لەو کاتە زیهن زۆر ساڵ باشە بۆ لە بیری ناچێتەوە ئەم مناڵ ئێمە مناڵمان هەیە لە هەڵەبجە 20 ساڵ ون بووە کە ئەیهێنەوە مناڵی خۆی گەڕەکەی خۆی ئەدۆزێت تەسەورەکەی ئەوەندە زیهنی ساڵ سێ ساڵ لەمەوە پێش چوو ماڵێک قەت تەسەورم نەئەکرد بچینەوە ئەو ماڵە ئەحمەدی کوڕم بزانێ ئەو ماڵێ قەدەری خوا چوین بەو گەڕەکە وتی باوکە ئەو ماڵی مامۆسایی نییە ها کوڕێکی بوو ناوی محەممەد بوو قۆڕم بەس ئەو خەریکە لەبیر بەچێتەوە ڕۆڵە بەڕێ باری کردو لێرە نەما و سبحان الله خودی ماڵەکە و شوێنەکە و مەوقعەکە لە زیهنی ئەو مناڵە چونکە لەو کاتە مێشکی سافە ماوەتەوە پیریش بێ هەرەمێنێتەوە ئێستا ئێمە هەموومان شتی مناڵیمان ماوەتەوە کەوابوو زیهنێکی ساف شت ئەهێڵێتەوە عولەمای حەدیث باشترین کەسانن کە زیهنی خۆیان ساف کردو ابن قیم ڕەحمەتی خۆی لێبێ لە مەدارج سالکینە ئەفەرمێ عولەمای کیبار زۆر کات لە حەڵاڵ خۆیان ئەپارێزن زۆر لە حەڵاڵ خۆیان ئەگرتەوە بۆ ئەوەی سەفای زیهنیان تێک نەچێ لە زۆر شتی حەڵاڵ خۆیان ئەگرت لە سوڕەت و وێنە هەموو وێنەیەک کە مشک مشەوەشکە خۆیان گرتوێت بۆیە غەزالی ئەفەرمێ ئەفەرمێ یەکێک لەو شتانەی کە کەراهەتی هەیە ئینسان سەیری پیسایی بکە بۆ بۆ باشە کەراهەتی سەیری پیسایی بکە ئەڵێ تەشەتوتی زیهن دروستەکە سبحان یەعنی ئەوانە هاتوون بەو سەهلیە نییە تۆ وا تێبگەی زەمەنی ئێمەیە ئادێ ڕەسمێ دوان 50 هەزار ملیۆنێ کوڕ مێشق قەرەباڵخەکە ڤیدۆیە دوان ئەزان هەر مێشکی کۆمپیوتەرەکەت ڤیدۆ زۆری تێکێ پڕ نابێ ڕەسمی زۆر پڕی ناکە ئەی نووسین پڕیەکە پڕی ناکە نووسین زۆر جێگەی کەمەگری بزەبت ئەوها لەسەر سیستەمی ئینسانە دروست کراوە ئەمیش ئاوهایە بۆیە سوڕەتەکان ابن قیم ڕەحمەتی خوای لێ بێ ئەفەرمێ عشاق الصور ئەڵێ نوێژێکیان بە ڕێکوپێکی پێ ناکرێت ئەو کەسانەی کە زۆر سەیری وێنەکان ئەکەن مەسەن ئافرەت ئەڵێ ئەو عاشقی ڕەسمی هیچیان دەست ناکەوێت جا شتی زۆر خۆش خۆشی ابن قیم ئەڵێ ئەوانە خسرە الدنیا والآخرە ئەڵێ لە دنیا هیچیان دەست ناکەوێت ئاخرەتیان لەدەست دەرەچێت هەر بە شوێن سوڕەتە ئەڕۆن ئەڵێ تێریش نابن چ بۆ كلما رأى صورة رأى أحسن منها سوڕەتێک ئەبینێ بەخوا ئەمە تەواو دانای تر ئەبین بەخوا ئەمە لەوی تر تەواوتر ئەوی تر ئەوی تر ئەوی تر حتا مردن درێژە کێش باشە یەکسەر تووشی چی ئەوێ تەشەتوتی ذهن لە ئێستا لە علمی تازە ئەڵێ کە سەعید کرد لە شوێنێکە سەعی بکە گڵۆپەکە ئەوە بینیتان ئەم گڵۆپە ئاوا تەنها ئەم کتێب بینێ بە ئەم لەولا نەبینێ خودی ئەمە بینێ بۆ ئەو ڕەنگانەی تر تەسیر ئەکەن لەبەرکردن ئێستا گەر من لێرە شت لەبەرکەم ئاوام کردو خۆ بەس چاوم لە هەمووتان جا زۆر کە تەلەبە وازانێ ماسا ئاوای کرد چاوی لێی نییە هەتا ئێمە چاو لێت باشە هەموو ئەبینی ئێ ئافرەت بە تایبەتی چاوی لە پانی ئەبینێ پیاو لە تیژی ئەبینێ ئافرەت زۆر زیاتر یعنی ئێستا من ئاوا ئەکەم ئاگام لێتە ئەگەر ئافرەتی ئاوا بکە هەر زۆر بە چاکی ئەگەر لە هەمووتان باشە بۆ چونکە ئەو چاوی ئەو لە باری پانیە ئەبینێ ئەوە چاوی ئێمە لە تیژیە بۆیە لە سیاقەتە پیاو زۆرینەی کات لەم لەولاوە لێ ئەدرێ باشە بۆ چونکە چاوی باش نابینێ ئەی ئافرەت زۆرینەی داوەکانیان لە پێش و پاشەوە چونکە ئەو بە درێژی و توڵی نابینێ بە عوڕز ئەبینێ ئەوە هەر یانی دراساتی زۆر گەورەی لەسەر کراوە ئێستا بچن بۆ ماڵێک ڕۆشتنەوە ئینشاءاللە هەمووتان ئەبنە خاوەنی خێزانی ساڵە خێزان ئەڵێ وەڵا پەردەکەیان ئاوا بوو تۆ هەر پەردە نەبینیوە لەو ماڵە. ئەڵێ فەرشەکە راو تۆ لەو بینیوە. باشە هەمووی مواسەفاتی ئەو ماڵە زانە بۆ چونکە چاوی بە پانیە بینی. تۆش ئەڵێ وەڵاهی برا من نەبینی هەر نەفەرەکان بینی فڵان کەس و فڵان کەس لێ بوو. ئەڵێ وەرە جلەکانیان چۆن بوو تۆ نازانی. باشە بۆ چونکە تەرکیزت نەکرد. ئاجا لە چاوە وەرگرتن و حفظە ئێستا دیراسات هەیە ئەگەر دەمیش نەجوڵێت باشە بەڵام تەرکیزێکی بەقوت زیهنێکی قەوی وەرەگرێت ئەزان ئێستا چ دیراسەیە لەسەر تەرکیزی ئینسان ئەکرێت لە عالەم ئینسان چەند بەهێزە لە تەرکیزە ئێ جەماعەتی کۆنفو باشە ئادەیەوە بۆ بشکێنە ڕەک نقطەی وەسەت تەرکیزی خاصە لێدا ئەشکێنێ ئەو بۆچی بۆ ئەشکێ گرم لێ هیچ جوڵە ناکە بۆ چونکە تەرکیز نییە باشە بەڵام لەو تەرکیز و دۆزینەوەی نقطەی زەعفی ئەوینە سەهلی بۆ ئێشکی زۆر ژمانو نابێ ئێ هەندێک دیراساتی تر هەیە باشە بە چاو ئێشکێنە ئێستا ئیفلام کارتۆن و شتەیە جاری وا هەیە ئاوا سەیرەکەی کەسێک باشە ئیشارەتی چاو ئەڵێ ئەمە قووەتی هەوای لەگەڵای قووەتی نار و نازانم قووەتی چ خوانە هەموو لە ئینسانە ئەوانە ئەو تاقانەی خۆی ئەجوڵێنێ تەرکیز دەوەرە ئێمە قەناعەتمان هەموو بەمانە هەیە قەناعەتمان بەوە نەبێ بڵێن وەڵا کەسێک تەرکیزی کردو لە خزمەت سوننەتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بۆ وەرگرتن کێ هەیە قەناعەتی بەو هەموو فلم و شتە نەبێ هەموو قەناعەت ئەڵێم ئینسانە بە قووەتە کاکە ئەتوانێ باشە ئەم ئینسانە بە قووەتە بتوانێ ئە لە دیراساتی نوێ بتوان ئا ئە بە چاوی نا نا چای پیس ڕەگ لێدا باشە باشە قەناعەتێ بە چاو هەبێ کە با لە کەسێک و ڕەگ نەخۆشی بخە قەناعەتی وانە بێ کەسێک تەرکیز کە بۆ شتێک بۆ سوننەتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم حفظی بەرحاڵ ئەمە علمی متمماتە علم الرجال علمێکی زۆر گەورەیە عەدالەتی ئەوان ئەحواڵی ئەوان ئەوانش هەموویان محمود. ئەبا بچینە سەر علمی معاملە. ئێمە لەو فەصڵەی پێشوو کە دەستمان پێکرد وتمان فأما علم المعاملة وهو علم نە ئەوە نا 34 34 33 لە کوێ بوو ئەوە 33 ئەوەتە نە 32 32 سێرکەن لاپەڕە 32 وتمان معاملات معاملات سێ جۆرە سێ جۆرە ئەخێ ئەمە ئەم هەموو ئەم قسانەمان لە یەک فەرمایشتی پێغەمبەر گیانە صلی الله علیه وسلم هێناوە باشە ئەویش طلب العلم فریضة على كل مسلم لێ وتومانە صۆفیەکان و مفسرەکان و محدثەکان چی ئەڵێ اینجا وتومان معاملە اعتقادە فعلە تەرکە ها اینجا وردە وردە هاتون وأما الاعتقاد أو باسمان کردو ئێستەینە سەر علم معاملات فصل فأما علم المعاملة المعاملة چییە؟ بچی لە بازاڕ شت بکڕی شت بفرۆشی ئەو معاملەیە نا ئێمە باسی ئەم کتێبەمان باسی معاملەی مرۆڤ لەگەڵ خوایە ئەکا بۆیە ئەفەرمێ فأما علم المعاملة وهو علم أحوال القلب علم معاملة علمی حاڵەکانی دڵە خوف رجاء رضا صدق إخلاص هەر یەکێک لەمانە چەنێ لە خوا ئەم دڵە ئەترسێ چەنێ ڕەجای بەخوا هەیە چەنێ ڕازیە بە رب العالمین چەنێ ڕاستگۆیە لەگەڵیا چەنێ خالص کارەکانی لەبەر خاتری ئەو ئەکا غەیری ئەمانە فهذا العلم ارتفع به كبار العلماء ئە بەم علمە گەورە زانایان بەرز بوونەتەوە وبتحقيقه اشتهرت أذكارهم هاتون تحقیقی ئەم علمەیان کردووە ناوی ئەوان و یادی ئەوان باشە شۆرەتی پیا کردووە، سفیانی ثەوری، ئەبو حەنیفە، مالیک، شافعی، ئەحمەد. دوو جۆر علممان هەیە، العلم بالله، العلم بأوامر الله. عالممان زۆرە علمی بە ئەوامری خوا هەیە. هەر یەکێک لە ئێمە ئێستا عالمین بە ئەمرەکانی خوا. ئایا نازانین خوا جل جلاله ئەمری کردووە کە نوێژی نیوەڕۆ ئەبێ چوار بێ؟ ئەزانین یا نازانین؟ هەموومان ئەزانین. باشە نازانین نوێژی ئێوارە ئەبێ سێ بێ؟ ئەزانین. ئەی باشە ئەو خوای کە ئەمەی لەسەر فەڕز کردین چەندێ ئەیناسین؟ لە دڵمانە مەکانەتی ئەو چەند گەورە؟ دەرەجەی حوبی ئێمە بۆ ئەو چەندێک؟ خۆ دەرەجاتی حوب زۆر زۆرە، هەزاران دەرەجە هەیە. کەسی وا هەیە بە حاڵ هیمەتی هەیە. سەرەتای حوب بە چی دەست پێ ئەکا؟ بە الهمە. هیمەت ئەکا بۆ لای خوا، بەڵام هیچ جوڵەی نەکردوە، هەر ئاوا هەر لە دڵی خۆیە. خۆزگە پیاو باشە بوو. باشە ئەمە یەکەمین هەنگاوە. دووهەمین هەنگاو وردە وردە بەرەو لای خوا ئەڕوا. ئەی خوا جل جلاله چۆن بەرەو پیریە؟ بە هەڕوە لە بەرەو پیریە. سبحان الله. ئەڵێ بەس ئەوە مجرەدی دڵەکە بکاتە خوا ئەو بەس هیمەتەکە بکا خوا یەکسەر بەرەو پیریە. سبحان الله. کە ئەم بڕوا خوا بە هەڕوەلە و ڕاکردن بەرەو پیریە. ئەم ئەحوالی قەلبە کە عەرزتان ئەکەم ئەمە علمی معاملەی حەقیقیە. واللهی ئینسان معاملەی لەگەڵ خوایە تەواوی معاملەی خەڵکی خوایە تەواو. ئێمە هەوڵ ئەدەین معاملەمان لەگەڵ خەڵقی خوایە باش بێ، بەڵام ئایا معاملە لەگەڵ خوایە چەندە باش؟ پرسیاریان کرد لە ئیمامی غەزالی وتیان فەلسەفەی ئەم دینە لە چییە؟ بەس کورت کورت خۆ ئەحیا زۆر درێژە ناتوانم. مختصر منهاج القاصدینیش درێژە. فەرمی دوو شت، معاملە لەگەڵ خوا، معاملە لەگەڵ خەلقی خوا، دروستکراوی خوا، هەمووی بە ئینسان و هەموو هەموو گێتی. ئەمەی کە پرسیاریان کرد لە غەزالی و ئەوە جوابی دایەوە، هەندێک لە زانایان ئەوەش بچووک ئەکەنەوە، ئەفەرموون علمی معاملە بەس معاملە لەگەڵ خوایە. سبحان الله، بەس معاملە لەگەڵ خوا. بۆ خەلقی خوا پەیوەستە معاملەکەی بە خوا. بۆیە ئەم پیاوە گەورانە دڵیان هەمیشە ساغ کردووە لەم لەم مەرتەبەیە. باشە خەوفیان چەندێکە لە خوا، ڕەجا، ڕضا، صدق، ئەمانە. وإنما انحطت رتبة المسمين بالفقهاء والعلماء عن تلك المقامات، ڕوتبەیان بۆ هاتۆتە خوارەوە ئەی فقها و ئەمانە لە کەیا ڕوتبەیان هاتۆتە خوارەوە؟ لەو کاتە هاتۆتە خوارەوە ڕوتبەیان کە پشتیان کردوتە ئەم مەقاماتە بەرزانەی دڵ، لتشاغلهم بالصور العلم، چونکە هاتوون خەریکی وێنەی علم بوون، من غیر اخذ علی النفس ان تبلغ الی حقائقه وتعمل بخفایاه، ئیتر گوێیان بەوە نەداوە، فەرزیان نەکردوە سەر نەفسی خۆیان کە بڕۆن بە دوای ئەو حەقائیقانە بگەڕێن و لە نهێنیەکانی باشە ئەو عیلمە تێبگەن، تەنها لە سوڕەتەکە تێگەیشتوون. زۆر کات ها ئێستش ئێمە ئەڵێن ئەڵێن صلوا كما رأيتموني أصلي، نوێژ کرد چۆن من نوێژم کردو پێغەمبەر گیان صلی الله علیه وسلم. ڕوایەتێک هاتووە دەستی ئەوەش، ڕوایەتێک هاتووە دەستی ئەو شێواز، ڕوایەتێک هاتووە دەستی ئەو شێواز. باشە ڕوایەتێک لای مالیکەکان هاتووە دەستی ئەوە. باشە ئێمە ئینجا کێشەمانە شەڕ ئەکەین لەسەر ئەم سوڕەتە. کاکە ئەوە دەستی بۆچی ئاوا گرت؟ والله ئەبێ ئاوا بگرت، کورە حەدیسی لەسەر. باشە یەکێتی کێشەمانە لەسەر چی؟ باشە ئەژنۆمان یەکەم جار بەر زەوی کەوێ کە دابەزین بۆ سوجدەیە دەست. باشە زۆر شەڕێکی گەورە لەسەر ئەمە، هەموو عومرمان ئەفەوتێنێ مەشغوڵ ئەبین لەم نوقتە. هەومە ئەمە سوڕەتی علمە. دەستنوێژ بە چی ئەشکێ بە چی ناشێ، ئەمە سوڕەتی علمە. ئایا تۆ سێکەن هەموو جهدی یعنی سەحوەی ئیسلامی لە کوردستانە لەسەر چی؟ هەمووی لەسەر ئەو لایەنەیە. سبحان الله، لەسەر سوڕەتە، نەچێتە ناواخنی علم. بۆی حاڵمان ئەوە هەیە، هەموو کێشەکانمان لەسەر ئەو سوڕەتەیە. واللهی ئەبێ نوێژێکی زۆر جوان بکەم. الله أكبر الله أكبر، ئەبێ زمانە بێ لە ئاسمانی دەمە لە ڕێیە ڕۆ ڕۆ ئەبێ ئەو. باشە جهدەکەم لەم نقطە. باشە ئەی معنای الله أكبر، ئەی وەستان لەبەردەم ئەو خوا عەزیمە لە ڕکوع ئەبێ پشت ڕێک ڕێک بێ. باشە ئیتر باسی تیا نییە کە دڵ ڕێک ڕێک لە سوجدە ئەبەو شێوازە بە سەرم ئەبێ نەوی کەم، ئەی سەری دڵم چۆن نەوی کەم؟ ئەمانە سوڕەتی علمن، حەقیقەتەکان و مەعنا خەفیەکان ئەمەی ترە. بۆیە لە فقها ئێمە دیراساتی ئەوانە بە کەم نازانین. ئینسانی مسلمان ئەبێ بەو شێوازە نوێژکە کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کردوێتی. ئەو فەرمایشتەش بەس باسی ئەوە ناکا، هەر باسی ئەوە ناکا بەو شێوازە بیکە تەواو. یعنی ئەو چۆن ئەڵێ من چۆن منتان بینیوە لە خشوعە، لە ئیخلاصە، باشە لە ظاهریشە ڕێک ئەوە بیکەن. ئێمە بەس ظاهرەکە وەرەگرین، ئیتر واز لە ئیخلاص و شتەکە ئێن. نا. بۆیە ئەفەرمێ ئەفەرمێ ڕوتبەی فقها بۆ هاتووەتە خوارەوە، هۆکارەکەی ئەمەیە، سوڕەتەکەیان سەیر کردو بەس، بەینەما ئەبێ حەقائقەکان سەیر کرد. وأنت تجد الفقيه يتكلم في الظهار واللعان والسبق والرمي تۆ فەقیهێک ئەبینی کە خەریکی فیقهە قسە ئەکا لە ظیهارا، ظیهار بابەتێکە کەسێک بە ژنەکەی خۆی بڵێ تۆ وەکو دایکم وای وەکو خوشکم وای ئەو پێوترێ ظیهار و ئەحکامی خۆی هەیە. لعان ئەوەیە پیاوێک ژنەکەی خۆی تۆمەتبارەکە باشە بە زینا و شاهیدی نییە ئەو کاتە لعان لە نێوانیانە ڕوو ئەدا. سەبق دوو کەس موسابەقە ئەکەن کێ پێشەکەوێ، ڕەمی دوو کەس ئەندازە ئەگرنەوە کامیان باشە کە لای خۆمان تقریبا ڕمبازی با بڵێن ئەمە طبعا شێوازی هەیە لە فقهی ئیسلامیە دروستە شێوازی شێ نادروستە بۆ نمونە من ئەڵێم ئادەی کاکەگیان ئەو دوانە ئادێ ڕاکە هەر کەس بردیەوە قەڵەمێکی ئەدەمێ باشتی زۆر دەڵێ داوەکو ئەهێکیان باتەوە باشە ئەمە شتێکی جائزە لە شەرع بۆ خەڵاتکردنی کەسێک لەسەر چی لەسەر سیباقەت لەسەر ڕیمایەت کامتان پێکای قەڵەمەکە وەرگری باش لە فیقها باس ئەی ئەگەر لە بینی خۆتانە بوو وتی کاکێکیان وەرە بە من و تۆ سەر و ڕمێک ئەوەشێنین هەرچ کەس لێیدا 50 دینار با بەوی تری دروستە نەخێر نادروستە بێتە قومار باشە ئەی ئەگەر سێ کەس بووین ئەم سیانەمان باشە وەرە کاکەگیان یەکی 50 دینار دانێن تۆ 50 تۆ 50 ئەوش 50 ئەو دوانە تا ڕاکەن کێ بردێ 150 کە ئەبا لەبەر من ڕام نەکردو لە مەسەلەکە دروست ئەبێ یەکی کتابی خارجی بێ بۆی نەبێتە قومار ئەگەر لە بین دوو کەسا بێ بێتە قومار واضحە ئێ سبق و ڕەمی ئەتە ئەوانە هەموو فقهن بۆیە تۆ فەقیهێک ئەبینی ئەمانە ويفرع التفريعات طبعا يفرع التفريعات فەرعەکانیش فەرعتر ئەکا باشە ئێمە ئەڵێن نوێژەکەین ڕوو بە قیبلە ئەگەر لە سێرەیەکە بووین سیارەکە ڕۆشت لە سیارەیەکە بووین سیارەکە ڕۆشت باشە هەر ڕۆکێنە قیبلە قەیناک ئەگەر لە سەفینەیەکە بووین ئەی ئەگەر فڕین باشە ئەزان ئەبوو حەنیفە ئەفەرمێ چی؟ فەرمێ گریکی هەوا بردی تایارە نییە لەگەر هەوا بردی ڕوو بکاتە کوێ؟ باشە ئەو ئاسمانەوە ڕۆکەیتە کوێ؟ ئێستا هەوا ئەو با وهكذا سەیرەکەی ها دەرگایەک ئەکرێتەوە شتێکی تر شتێکی تر شتێکی تر ئەمە پێوتە تەفریعاتی تەفریعات بۆ چونکە فەرعەکە ئەمەیە مەسەلەن لەسەر وڵاخێک بۆ شێوازە نوێژکە ئێمە تەفریعمان کرد بۆ سیارە تەفریعمان کرد بۆ چی بۆ سەفینە تەفریع کرا لە ناو ئەو تەفریع بۆ هەوا باش ئەمە پێوتە تەفریعی تەفریع ئەڵێ ئەم شێوازە يفرع التفريعات التي تمضي الدهور فيها ولا يحتاج إلى مسألة منها ئەڵێ جاری وا هەیە دەیان ساڵ تێئەپەڕێ دەهر پێویست بە یەک مەسەلە لەو مەسەلانە نابێت ولا يتكلم في الإخلاص قەت بەڵام باسی ئیخلاص ناکا ولا يحذر من الرياء قەت باسی ڕیا ناکا وهذا عليه فرض عين ئەم باسی ئیخلاص و ڕیا ئەم فەرزی عینە کە باسی کە لأن في إهماله هلاكه چونکە ئینسان کە ئیهمالی ئەمەی کرد تیا ئەچی یەکەمینیان فەرضی کفایە یەک کەس بیزانێ بەسە لە ئومەت بەڵام دووهەمینیان ئەمە فەرزی عەینە لەسەری هەموو کەس ئەبێ عیلمی ئیخلاصی هەبێ بزانێ چۆن دڵەکەی ساغ کاتەوە هەموو کەس ئەبێ عیلمی هەبێ کە چۆن خۆی بپارێزێ لە ڕیا ولو أنه سئل عن علة ترك المناقشة للنفس في الإخلاص والرياء لم يكن له جواب ئەگە پرسیاری لێ بکرێ باشە تۆ بۆ مناقەشە ناکەی لەسەر ئیخلاص لەسەر ڕیا شەڕ لەسەر ئەمان ناکەی جوابی نییە ولو سئل عن علة تشاغله بمسائل اللعان والرمي لقال هذا فرض كفاية ئەگەر پێ بڵێ ئەی بۆچی خەریکی لعان ئەڵێ کاکە و فەرزی کیفایەیە ولقد صدق تەواویشە فەرزی کیفایەیە ولكن خفي عليه أن الحساب فرض كفاية أيضا لەبیری چۆتەوە کە علمی حسابیش فەرزی کیفایەیە وەکو چی وەکو لعان و ئەوانە فهلا تشاغل به ئەی بۆ ناچێ خۆی فێری حساب کە خۆی فێری طب کە خۆ هەموو ئەوانەش وەهان وإنما تبهرج عليه النفس لأن مقصودها من الریاء والسمعە سمعە یحصل بالمناظرة لا بالحساب ئەڵێ باشە ئەی بۆ نەفس حەزی لەوەیە ئەڵێ لەبەر ئەوەی لەو مەسائیلانە کە فێر ئەبێ جۆرێک لە ڕیا و لە سومعە و ناو دەرکردن و ئەوانەی دەست ئەکەوێ لە کاتێک کە مونازەرەی خەڵک ئەکا و موناقەشە ئەکا و باسە دینیەکان ئەکات بۆیە زۆر کەسمان هەیە ئێمە ئێستا بڵێ کاکە ئەرێ تۆ. بۆچی ئەوەندە خەریکی مەسائیلی دینی ئەبی بەبێ ئەمەی ئاگای لە خۆی بێ؟ ئەڵێ کاکە ئەوە زەڕورەتی ژیانە چۆن؟ ئێ باشە بۆ خەریکی ئیخلاص و دینداری و خواناسی و تەرکی غەیبەت و ئەمانە نابی؟ ئەوە لایەت ئەکا وازحە پشت لەوە ئەکا گوێ لەوە ناگرێ بەڵام ئەوانەی تر زۆر گرنگیان پێ ئەدا باشە بۆ گرنگی بەوانە ئەدەی بەمەی نادەی کاکە خرەوە فەرزی کیفایە ئەی بۆ گرنگی بەمە نادەی نازانێ بڵێ چی هەر ئێستا ئێمە لە سەحوەی ئیسلامیە چەند شەڕمان کرد لەسەر دەستگرت چەند شەڕمان کرد لەسەر پەنجە جوڵان باشە ئەی بۆ ڕۆژە لە ڕۆژان ئێمە شەڕمان نەکرد لەسەر ئیخلاص بۆ هەر باسمان نەکرد ئێمە نازانین چی جواب بێنەوە بەڵام لەوی تر ئەڵێ کاکە خەڵک ئەبێ وەکو پێغەمبەریان صلی الله علیه وسلم نوێژ کا فەرزی کیفایە بێ عالەمەکە یعنی لەوەیانە دیقەت بدە ئەڵێن فەرزێکی ئەی لە فەرزە عینەکە بۆ جێبەجێ ناکەی خۆ فەرزی کیفایی تر هەن بۆ ناچی ئەوانیش بکەیت ئەگەر هەر مشتاقی فەرزی کیفایی بۆیە ئەمە کە غەزالی ئەفەرمێ ئەمە شەڕە لە لەگەڵ هاو عولەمای زەمانی خۆی خۆی غەزالی یەکێک بووە لە ئەکبەر فەقیهەکە ئیمامی غەزالی کتێبی وەسیط و بەسیط لەگەڵ وەجیزە سێ کتێبیە لە مەزهەبی ئیمامی شافعی نووسیوێتی هەر وەکو مەنهەج نووسیوێتی ئەڵێ یەکەم جار وەجیز بخوێنە دوای وەسیط بخوێنە دوای بەسیط بخوێنە ئیشی بە هیچ کەسێ نەبێ اجتهاداتی خۆی هەیە لە مەزهەبە ئەمانەی هەموو تاوتوێ کردووە بەڵام دڵی لەبیر کردووە، ڕۆحی لەبیر کردووە، ئیحیا علوم الدینی لەبیر کرد. بۆیە گرنگە علەما سێ صفەتیان ئللا تیان العلم بالله العلم بأمر الله الإخلاص في التبلیغ. فرید الأنصاری ئەفەرمێ هەر کەس ئەم سێ سڵاتی تیا نەبوو ممکن نییە عالم ئەبێ خواناز بێ ئەبێ بە ئەمری خواش فیقەکەشی ئاگا لێ بێ ئەم لایەنەی تریشی ئەبێ باش ئاگا لێ ئەبێ زۆر دڵسۆزیش بێت لە تەبلیغ ئەڵێ زۆر عالم بینیوە کە تەنها دووهەمیان هەبووە نە ئەمیان هەبووە نە ئەویان کە هەردووکیان چین مەڕبوطن بەچی بە دڵەوە واتە دڵی مردووە تەنها لێرە ویستویەتی چرایەک هەڵکا بزەبت حەوی پاراستۆڵێک باشە بۆ چونکە هەرچی خوێندووە محاوەلەی کردووە نەیگەیانوەتە ئەم بەڕاستیش خوا عالمێکی خۆش ئەوێ انما یخشى الله یخشى الله من عباده العلماء نەک ئەوە هەرچی علم هەیە بیزانە بە شەیطان زۆر عالم نەبوو بۆ گەورە چونکە ئەمەیانی نەبوو لەبەرئەوە ئەختەر شت لەسەر عولەما ئەوەیە ئا ئەمە فەرامۆش کەن. بۆیە ئێمە ئێستا باسی عیلم ئەخوێنین سەرەتای ئەم کتێبەین ئەبێ زۆر گرنگی بۆ لایەنە باشە عیلمی معاملە لەگەڵ خوایە چۆن ئینسان خۆی یەکلا ئەکاتەوە لە خزمەت خوایە چۆن هەوڵ ئەدا هەوڵ بۆ ئەوەی ئەمانە لە پێناوی ئەما سەرف کە چۆن علمت هەیە کاکە نوێژ چۆن بکەی ڕێک و پێک الحمدلله ئەوە فێر بووی زۆر باش ئەی چۆن ارتقا بە نەفسی خۆتێک چۆن بەرزە بیتەوە بەرەو سەرتر واعلم أنه قد بدلت ألفاظ وحرفت ونقلت من معان لم يردها السلف الصالح جا بزانە زۆر لەفظ هەیە کە گۆڕاون و تەحریف کراون لە شوێنی خۆیانە نەهێنراونەتەوە مەعناکانی خۆیان لە دەست داوە ئەوەی کە سەلەفی ساڵح مەبەستیان بووە لە مەبەستەکانی خۆی لای داوە ئەو بۆ دەرسی داهاتوومان زۆر کەلیمات هەیە ئێستە ئێمە کە بەکاری ئەیەنین مەبەستێکمان هەیە بەڵام سەلەفی ساڵح مەبەستێکی تریان هەبوو زۆرن کەلیماتەکان غەزالی هەموویان باسەکە دانێکیان لە خزمەتان هەروەکو نمونە ئیتر دەرسی داهاتوو چینە خزمەتی ئەفەرمێ وشەی فقه ئێستا ئێمە بۆچی بەکارێنین بۆ فقهی ظاهری بەکارێنین وشەی فقه بەکارێنین ئەتیادی بۆ بۆ ئەوەی بزانین طهارات، صلاة، زکات، حج، صوم، جا ئەمانە چۆنە؟ بەیع، معاملە، حدود، ها ئەحکام، طلاق و نیکاح، مەسەلەن ئەمانەی ئەمانەی پێ بزانین. فقه لە زەمانی یەکەمە تەنها بە یەک شت ئەوترا فقه، فقه القلوب، فقهی دڵ. بەمەی تر نەئەوترا فقه. ئێستە ئێمە تێگەیشتن تێگەیشتن بوو لە دڵی خۆت. ئەبۆ وترا فیقە. ناوەکە گۆڕا لە شوێنێکەوە بۆ شوێنێکی تر، جا غەزالی ناوەکان ڕێکەکاتەوە. لە دەرسی داهاتوو ان شاء الله ئەچینە خزمەتی وصلی الله علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم تسلیما کثیرا ابدا الی یوم الدین. خوای گەورە لێمان قبوڵ کە، خوای گەورە بیکاتە مایەی بەرزبوونەوەی ڕۆحەکانمان بۆ ئاستێکی بەرزتر و گەورەتر. صلی الله علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم. ئەی کێ پرسیاری؟ ئەو سێ خاڵە بۆ موسڵمانەکە بۆ ئەوەی تیا نەبێ ناوەندی عالم یان بۆ غەیرە موسڵمان؟ نا نا بۆ موسڵمان. ئێمە العلم لێرە کە باس ئەکەین زیاتر باسمان لە عالمێکی ڕەبانی زۆر گەورەیە. وەختی خۆی ئەڵێ مامۆستا عوسمان ئەوان بە ڕەحمەت بن یاخوا هەموو جارێ باسی ئەحیان ئەکرد ئەیان وو کاکە گیان با بچینە خزمەت ئەحیا بڕێ جوێنمان پێوە. ئەم مصطلحە کەئەنەما نەشتەرگەری ئینسان ئەکا. ئەوە مەسەلەن ئێمە جوهدێکی زۆر ئەکەین لە فقه، بڕواکە هەتا ئێستەش ئێمە مەجبورین. یعنی بڕواکەن جاری وایە من ئاوا لە مزگەوت دانیشتم گەنجێک یە پرسیارم دێ ئەکا لە نەوەتە ئەو پرسیارم لێ کراوە. یعنی سەحوەی ئیسلامی لە نەوەتە تا ئێستا وەستاوە. هەمان ئەبوایە ئێمە ئەوانەمان بپەڕاندایە. هەر گەلێکیش و هەر فیکرێک مەشغوڵ بوون بە فیقهەوە قەت تەتەور ناکەن گەورە نابن. یعنی ئێستا ئێمە تۆ دیقەت بدەن بۆ ئێستا ئێمە ناتوانین هەنگاوی گەورە بنین. ئەزان ئێستا ئێمە مشکلی ئێمە چییە؟ وەرن ئێستا سۆفی و سەلەفی بێنن بزان مشکلیان چی؟ بزان فقه نییە. یعنی کابرای سۆفی مشکلی چییە؟ وەڵا فاتحە ئەگا فاتحە ناگا فا باشە خۆ پێوەستە بە فقهەوە هیچ پێوەست نییە بە مەسەلەی تەسەوفە و تەسەوف باسی تەزکیە و تەربیەیە. کابرای سەلەفی بێنە ئەڵێ وەڵا ئەبێ نوێژ ئاوا بکرێ، نەخێر ئاوا دەسە ئاوا ئەگری، قاچە ئاوا ئەگری، شەرواڵەکە ئاوا بێ. ئەمە فیقهە و پێوەست نییە بە عەقیدە. ئەو بۆچی پەڕیونەتە سەرەوە؟ باش هەموو فیکرەکان ئەوەن. بۆیە سەیرەکەی ناتوانین هەنگاو و قەبزەی زۆر گەورە بهاوین. هەر مەشغوڵین لە مزگەوتەکانا بەو شتە بچوکانەوە سبحان اللە. تەواویش نابێ. بۆ؟ چونکە ئەمە عولەمای کیبار ئێستا ئێمە ئەڵێن چوار مەزهەب. 21 مەزهەبی مدەوەن هەیە. باشە سێی تریش هەیە غەیرە مدەوەن. ئەی 24 مەزهەب هەیە. باشە من لە 24 مەزهەب چۆن شتێک نینۆکردنە نینۆک چۆن بکەم؟ تەسەورەکەن دەیان مەزهەب هەیە لەسەر ئەوەی نینۆک چۆن ئەکەی. باشە کە ئەرجەحیان ئەوەیە لە پەنجەی شایەتمانەوە دەست پێ ئەکەی بۆ ئێرە لەوێشەوە بۆ ئێرە ئەمە ئەکەیتە ئەخیردا. باشە ئەگەر دەست ئاوا دانێی لەوە دەست پێ ئەکەی ئەوە ئەبێتەوە ئەخیر. ئاوا بخولێتەوە ئاوا لەوە دەست پێ ئەکە ئەوە ئەخیر. باشە لەوە دەست پێ ئەکە ئەوە ئەخیر. باشە ئەمە ئەرجەحترینە کە ئیمامی نەوەوی ئەفەرموێ. ئەفەرموێ بێ لە پەنجەی شایەتمانەوە دەست پێ بکە حرمەتن بۆ پەنجەی شایەتمان ئەوە ئەبێتە ئەخیر. لە قاچە ڕێک لە ڕاستەوە دەست پێ ئەکەی لەم سەر بۆ ئەو سەر وەکو شاخ بەرزە بیتەوە یەک. باشە ئایا بە خەوتن دەستنوێژ ئەشکێ یا ناشکێ؟ هەشت مەزهەبی تێ. باش هەشت ڕەئی هەیە. یەکێک ئەڵێ ئەشکێ، یەکێک ئەڵێ ناشکێ، یەکی ئەڵێ ئەگەر بە شێوازی نوێژ دانیشتبی ناشکێ. بۆ نمونە شێوازی نوێژ وەکو وایە لە تەحیاتە دانیشتبی یا بە پێوە بخەوە لێ باشە ئەڵێ ناشکێ. یەکێک تر ئەفەرمێ چی؟ نەخێر کاکە ئەشکێ بە شێوازی نوێژیش، چونکە جاری وایە تۆ لە ڕکوع جاری وایە لە سوجوددا هەر ئەشکێ. ئەی چۆن؟ نەخێر ئەبێ چۆن لە تەحیاتە دانیشی لە تەحیاتی یەکەمە ئەو شێواز دانیشی ئینجا ناشی. یەکی ترەوە نەخێر ئەوها نییە. ئەگەر هاتوو ئیعتیمادی لەسەر شتێ بوو خەوت ئەشکێ، لەسەر خۆی بوو ناشکێ. باشە لەسەر خۆی وەستا ئا ئاوا قەیناکە هەر ئاوا پاڵیا بە شتێکەوە. باشە با دانیشی هەر ئەشکێ. باشە تۆ سەیرکە ئەمە ئایا ئەگەر ئێستا ئێمە تا سەد ساڵ تر شەڕ بکەین لەسەر ئەم مەسەلە پێمان حەسم ناکرێ، ئەوەنە ئەدیلە بە قووەتە، هەموو عالمێکە قسەیەکە خۆی بێ دەلیل نییە، ئیستینباتە ئەو فەرعە، ئیستینبات مێشکی خۆی مانوو کردووە تا لەو دەقەوە دەری هێناوە، ئەم کۆنترۆڵ ئەکرێ ناکرێ. وحافظوا على الصلوات والصلاة الوسطى، نوێژی وسطا کامە؟ پێنج نوێژمان نییە، پێنج ڕەئی هەیە، یەکی ئەڵێ ئەوە، یەکی ئەڵێ یەکە، یەکی هەمووشی دەلیلی هەیە. سبحان الله، چونکە شتەکە عەقڵییە. یەکی ئەڵێ وەڵاهی وسطا ئێمە نوێژەکان یا دووە یا چوارە سێشمان هەیە، وەڵا ئێوارە وسطا بە پێ عەدەد بێ ئێوارە وسطا نییە، ئێ وسطا قسەکەی تەواو. یەکی تر ئەڵێ نەخێر کاکە گیان وسطا نوێژی بەیان نییە، چونکە دوو نوێژمان هەیە لە شەو، دوو نوێژمان هەیە لە ڕۆژە، دانێکمان هەیە لە بەینی شەو و ڕۆژ. ئێ قسەکەی ئەویش ئەشهەدو بیلا هەر تەواو. یەکی تر ئەڵێ نەخێر کاکە نوێژی عەسرە برا عەسر. بۆ؟ ئەڵێ چونکە سەرەتای ڕۆژ کە دەست پێ ئەکا باشە وەکو سەعات حسابی ئەکەم عەسر ئەکاتە وەسەتی نوێژەکە. قسەکە ئەویش هەر تەواو. یەک یعنی سبحان الله هەر هەمووی ئاڕای خۆی هەیە. باشە هەموو قسەی خۆی هەمووشی مەعقولە. یەکی تر ئەڵێ نیوەڕۆیە، یەکی تر ئەڵێ عیشایە. هەمووی ئەوەی خۆی هەیە ئەدلە ئەوەی خۆی هەیە. مەبەستم چییە؟ گەر ئێمە حتا ملیۆنە سای تر شەڕ لەسەر ئەمە تەتەوەر ناکەین ئەوە ئەوەستی. یعنی سبحان الله یەک شت زۆر سەرنجی ڕاکێشاوە لە سوجدەوە کە ئەچیتە خوارەوە بە قاچ ئەچی یا بەدەست؟ باشە یەکێک ئەڵێ بە قاچێکی ئەڵێ بەدەست. ئەمە دوو ڕەئی. ڕەئی سێهەم توافق فيه ابن تيمية ئەڵێ کورە وەڵا جارێ بە قاچ وە جارێ بەدەست بۆ یەکلا نابێت. باشە ئیمامی نەوەوی ئەزان چەند گەورەیە ئەڵێ وتوقف فيه النووي ئیمامی نەوەوی پێی تەرجیح ندرا لەو مەسەلە ئەوەنە دەلیلەکە بە قووەت نییە هەردوولا ڕێک وەستا توقف فيه النووي سبحان الله تەرجیح هیچیان نەدا. ئەوەندە ڕەئیەکان بەقوەتن دە بەخوا هەموومان تەوەقوف ئەکەین چۆن تەوەقوف فی النەوەوی باشە لە فقه ئاوا ڕێک ئەوەسی تەواو. بۆیە ئێمە ئەم ئومەتە ئەبێ قەبزەیەک بهاوێ بڕوا ئینجا خوا جل جلاله قەت محاسبەمان ناکات لەسەر تۆ لەسەر چ مەزهەبێ بووی لەسەر دڵە محاسبە دەکات دڵت چۆن بوو لەگەڵ منە ئەی عەبد ئا ئەمە محاسبە ئەکرێ. دەی ئێمە ئەوەی دڵەکەمان فەرامۆش کردوە پەلاماری ئەمانی ترمان دا. بۆیە ان شاء اللە ئومێد ئەکەم ئەم کتێبە تا تەواوی ئەکەین نەشتەرگەریمان بکات. نەشتەرگەریەکی وا کە ان شاء اللە بتوانین بکەوینە سەر قاچەکانی خۆمان هەنگاوی زۆر گەورە بهاوین بە حەول و قوتی خۆی. بەس پرسیاری هەیە؟ وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. ولا ما قبل.